قوربانی یەکێکە لە شەعائیرە گەورەکانی ئیسلام کە خوای گەورە مێرەبان لە قورئانە باسێکا فەرمێ ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. هەتار کەسێک ڕێز لە شەعائیرەکانی خوای گەورە مێرەبان بگرێ و بە گەورەی بزانێ، ئەو نیشانەی تەقوا و لە خواترسان و خۆپاراستنە لەلایەن دڵیەوە بەرامبەر خوای گەورە مێرەبان. لە ڕۆژی قیامەتە خوای گەورە مێرەبان قوربانیەکان بە شاخ و تووک و سمەکانیانەوە ئەهێنێت بۆ ئەوەی شایەتی بدەنیان، بۆ ئەوەی شاهید بن لەسەرەوەی ئەو کەسەی کەوا قوربانی کردووە. لە ڕۆژی قیامەتەوە حەدیسەکەش پێغەمبەری خوا سەڵات سلامی خوا لەسەر بێ ئەسڵی حەدیسەکەوە هاتووە فەرمێ لە ڕۆژی جەژنە هیچ کەسێک نییە هیچ ئەجر و پاداشتێک، هیچ خێرێک، هیچ چاکەیەک بکە ئەجر و پاداشت و چاکەکەی وەکو قوربانی بێ. قوربانی ئەجر و پاداشتی گەورەیە. فەرمێ وإنها تؤتى يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها. ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە ئەو حەیوانە دێنن بە شاخ و تووک و سمیەوە بۆ ئەوەی شاهید بێ لەسەرەوەی کەوام کەسە قوربانی کردەوە. وە لە حەدیثەکە درێژە حەدیثەکە فەرمێ ئەو قەترە خوێنانەی کە ئەکەوێتە زەوی پێشەوە بکەوێتە زەوی، خوای گەورە مێرەبان خۆی قبوڵ یەکات و لای خۆی وەری ئەگرێ. ئەم ساڵ کە ڕێکخراوی بەخشین هەڵساوە بە ئەنجامدانی کارێکی لەم جۆرە، جێگەی سوپاسن و پێویستە موسڵمانان ڕێز لەم هەنگاوە باشەی ڕێکخراوی بەخشین بگرێت بۆ ئەوەی بابەتەکە بە شێوەیەکی باش ئەنجام بدرێت، سەربڕینی حیوانەکان بە شێوەیەکی تەندروست بکرێەوە، ئەو فەقیرانەی کە ناویان هەیە لایەن کە ناویان نووسیوە بە شێوەیەکی باش خواردنەکان پێ بگات و گۆشتەکە بکەیتە دەستیان. ئومێد دەکەم موسڵمانانی خۆشەویست هاوکاری ڕێکخراوی بەخشین بکەن بۆ ئەم کارە و هەرچیان لە دەست دێت بۆ ئەنجامدانی ئەم پرۆسە گەورەیە و ئەم شەعائیرە گەورەی ئیسلام قسووری لێ نەکەن بۆ ئەوەی ئینشاءالله زۆرترین سوودی لێ ببینرێت و ئەم ساڵ وەکو نمونەیەکی باش پیشان بدرێت.